ئەزیزانی خۆم، کچ و کوڕە جوانەکانم، ئەو ئەزیزانی کە سەرپەرشتی پەشی پەروەردە دەکەن، دەبێ ئاگادار بن زۆرینەی وازهێنانەکان لە کاتی موراهیقیایە، لە کاتی هەرزەکاریایە، لەو کاتەیایە کە بە قسەی مامۆستایەک زۆر عاجز ئەبیت، بە دەرەجەیەکی کەم زۆر عاجز ئەبیت، بە قسەیەکی بەرز و نزمی توێژەرێک زۆر بێتاقەت ئەبیت. بە کارتێ کە بینیوتە دوسێ گوڵاڵە سوورەی تیا بووە، لەولاوە هەنێ پێکەنێ و لەولاوە ئەڵێ و لەولاوە دایکت ئەڵێ حاڵم جوانە ڕیزی کردووە، لەولاوە باوکت ئەڵێ فڵانە، لەولاوە ئینە، زۆر بێتاقەت ئەبیت. چونکە قۆناغی موراهیقییە، قۆناغی هەرزەکارییە. بۆ لە لایەکی ترەوە ئەو قۆناغە قۆناغێکە کە زۆر جار بڕیاری تەندروستی تیا نادرێ. من دوایی دێمە سەر جەنابتان و ڕەنگە تۆ قەناعەت بە من بکەی بڵێی وازهێنانەکەی من زۆر باش بوو چاک بوو خوا نەیبڕێ دکتۆر وازم لێ بێنە عەیبی نییە بەڵام قۆناغی هەرزەکاری زۆر جار قۆناغی بڕیاری ناتەندروستە بە بەڵگەی چی زۆربەی کات لە هەرزەکاریەوە خەڵک دەسەکا بە جگەرە دوای لێی پەشیمانە زۆربەی کات لە قۆناغی هەرزەکاریە دەست بۆ جگەرە نێرگەلە مەشروب دەبرێت دوای لێی پەشیمانە زۆربەی کات خۆکوشتنەکان، ناڵین زۆرینە بەس زۆرینەیەکیان، ئەوانەی کە هەوڵی خۆکوشتنە دەن یان خەڵک کوشتنە دەن یان تۆڵە سەدنەوە دەن زۆر جار لە قۆناغی هەرزەکاریای جا لە بەینی دوانزە سیانزە 14 ساڵی جاری وایە تا 24 و 25 یش درێژ ئەبێتەوە دوایش پەشیمانە هەر یەک دەگەڵ گرتت ئەڵێ پەشیمانم مقابەلەی بکە لە سجن ئەڵێ کاکە ئەو نەفەرەت بۆ کوشت ئەڵێ پەشیمانم خۆشم ئاگام لە خۆم نەبوو کەواتە قۆناغێکە بەداخەوە قۆناغێکە بڕیاری زۆر جار ناتەندروستی تیا دەدرێت ئێمە بۆیە ئەم بەرنامەیەمان لەسەری کردووە کە دەبێ ئاگادار بین خاڵێکی تر کە زۆر گرنگ و ئەویش ئەوەیە کە قۆناغی هەرزەکاری کە قۆناغی وازێنان و بەجێهێشتنی خوێندنە زۆر جار ئەو قۆناغەیە یان ئەو تەمەنەیە کە کاریگەری چواردەورت زۆر لەسەرە برادەرێک دێت ئەڵێ چی مامە خوێندنی چی هەمووی پێنجێکی سوور نایەنێت برادەرێک پێت ئەڵێ ئەڵێ چی شەقی تی هەڵدا چوار ساڵی تر ئەچین بۆ خارج خوێندنت بۆ چی و شەهادەت بۆ چیە برادێکی تر مۆبایلێکی ئایفۆنی هەشت و نۆی پێیە ئاوی چاو دەرەکات تۆش دینار لە گیرفانتا فەتەڕۆ ئەکات ئەڵێ کاکە ئەوە تۆ ئەخوێنیت و منیش ناخوێنم ئەها من مویمترم کەواتە بە مۆبایلێک قسەی خەڵکی قسەی ئامۆزایەک پورزایەک هاوسێیەک دراوسێیەک برادەرێک زۆر کاریگەری لەسەر دروست دەکا کچم جار وایە لە سۆشیال میدیایەک نەفەرێکە بینی خۆی کردووە بە بە نەوعێک و بە لە سۆشیال میدیا ئەڵێ من مانگانە ئەوەنەم دەست ئەکەوێ تۆش ئەڵێی من بشخوێنم و ببم بە دکتۆر و مهندیش مانگانە ئەوەنەم دەست ناکەوێ کەواتە لە ئێستەوە هەر وەک ئەوەی ئەو بکەم گەلێ گەلێ باشتر و چاکتر و مەزبووترە بۆیە زۆر جار دەکەویتە ئەو هەڵانەوە کە قۆناغێکی موراهیقیە قۆناغێکی قۆناغێکی هەرزەکاریە و بڕیارێکی تەندروستی تیا نادەی. خاڵێکی تر بۆ ئێوە ی ئەزیز ئەویش ئەوەیە کە قۆناغی هەرزەکاری زۆر جار برادەری زۆر دۆست و زۆر دڵسۆزت نییە وەکو ئەوە نییە من لە تەمەنی خۆمە غەڵەتێکش بکەم تازەیەکم هەبێ شایەکم هەبێت مناسبەیەکم هەبێ لەوە چی ئەوە هاوڕێ و دۆستم هەبێت دڵم بدەنەوە پێمەوە دیار نەبێت بەس تۆ لە قۆناغی هەرزەکاریە ئەمڕۆ وازێنیت دوو جار برادێک دێتە لە دەرگا هەواڵتە پرسێ باقەکەی تر کەس لێت ناپرسێتەوە وایە نا؟ وەکو قۆناغی بەتەمەنی نییە. قۆناغی بەتەمەنی جار وایە نەخۆش ئەکەوی لە خەستەخانە لایە لە برادەرەکانت لایە لە دوکانەکانی هاوسێت لایە لە تیجارەکان لایە لە کۆمپانیا لایە لە فڵانی شاری سلێمانی بۆ سەردانت ئەکا کەواتە قۆناغی هەرزەکاری ئەویش یەکێ لە هۆکارەکانە خەڵک لێت ناپرسێتەوە خەڵک متابعەت ناکات جاری وایە خەلەلەکە لە مامۆستاشایە مامۆستاکەش ڕەنگە متابعەت نەکا مامۆستاش ئەڵێ چاوی دەچێ دکتۆر چی بکەم خۆڵێ دانە و دوان نیە دوسێ جار پێم وتووە کە تەمەنا دەکەم نەگاتە ئەمە من ناڵێم هەموو مامۆستایەک واڵە بەڵام هەندێ مامۆستا هەیە من خۆم دوانوم ئەڵێم تەلەبەی وازی ناڵێ دکتۆر گیان و دوسێ جار پێمان وتووە چی لێ بکەم وازی لێ بێنە خۆی و کەیفی خۆی پەشیمان بێتەوە لە داهاتووە بەس دەبوو ئەگەر ڕاستت ئەوێت کە ئەم بەرنامەیەمان بۆ ئەوەیە دەبوو بەڕێوبەر و تکایە ئەم بەرنامەیەمان لێ وەربگرن، بەڕێوبەر ئەگەر بزانێت مناڵێک واز دێنێت سەردانی دایک و باوکی بکات، سەردانی خۆی بکات، توێژەرەکە قسەی لەگەڵا بکات، خەڵکانێکی وەکو من دابنێ لەگەڵیا قسە بکات، کێڵێ لە ڕووی دەروونیەوە نائاسوودە و نائارامە، کێڵێ ئەم کچە ترس و خۆف و دڵەڕاوکێیەکی نیە لە خوێندن دەبێ ئەم فۆبیای لێ دوورخەیتەوە، کێڵێ تووشی نەخۆشیەکی دەروونی نەبووە. لێتان ناشارمەوە کێ ئەڵێت هۆکاری کەسێکی تر نییە کچێکە کوڕێک هەڕەشەی لێ دەکات بۆیە واز دێنێ کوڕێکە کچێک هەڕەشەی لێ دەکات بۆیە واز دێنێ کوڕێکە قەرزاری هەندێ لە برادەرەکانێتی بۆیە واز دێنێ کچێکە هەندێ ڕسمی کەوتوتە لای برادەرەکانی مەکتەب و یان بۆ نمونە مەسەن ئامادەی و ناوەندیەکەیەوە بۆیە وازێنێت چونکە هەڕەشەیان لێ کردووە وتویانە لە پۆلەکەی ئێمە بی وا واو لێ دەکەین. کەواتە ئەگەر بەڕێوبەر ئاگادار نەبێت، توێژەر ئاگادار نەبێت، توێژەری کۆمەڵاتی ئاگادار نەبێت، ئەگەر مامۆستاکانی ئاگادار نەبێت، ئەگەر خەڵکێکی دڵسۆزی نەبێت، کێ زەرەرەکا لە ئەنجامە تۆ دەیکەیت.